سکرتێری گشتی هاوپەیمانی لەشکرین ناتۆ ستۆڵتنبێرگ لە میانەی کۆنفرانسێکی هەواڵی لەسەر تەختی گشتی فڕۆکەهەڵگری ئەمریکایی USS جۆرج ئێچ دەبلیو بوش ئەوەی لە دەریای ئەدریاتیکدا جێگیر کراوە سەبارەت بە ئیدعاکانی ڕووسیا دەدوێت. رووسیا ئێستا ئیدعای درۆ دەکات و دەڵێت کە ئۆکرانیا ئامادەکاری دەکات بۆ ئەوەی بۆمبی تیشکدەری چەپڵ لە ناوچەکانی خۆیدا بەکاربهێنێت. هاوپەیمانی ناتۆ ئەم ئیدعا درۆزەقەی رووسیا ڕەت دەکاتەوە. رووسیا زۆرجار لایەنانی دیکە تۆمەتبار دەکات لەو دەمەی کە خودی ڕووسەکان بەنیازن ئەو کارە ئەنجام بدەن. ئێمە ئەم لێدوانانەمان پێشتر لە رووسیا لە سووریا و ئۆکرانیادا بەدی کردووە. نابێت رووسیا ئەم بەهانە درۆیانە بەکاربهێنێت بۆ بەرەو هەڵکشان بردنی زیاتری ڕۆشەکە و جیهان وا لە نزیکەوە تەماشا دەکات. ئەم ئیدعایانی رووسیا دوا بەدوای ئەو ئاماژەی مۆسکۆ دێت کە گوتبووی پێدەچێت رووسیا ناچار بکرێت چەکی ناوکی تاکتیکی دژ بە ئۆکرانیا بەکاربهێنێت. سەرۆکی ئۆکرانیا ڤڵادیمیر زێلنسکی گوتی ئیدعای بەکارهێنانی بۆمبی چەپەڵ لەلایەن ئۆکرانیاوە ئەوەی دەرخست کە خودی رووسیا پلانی بەکارهێنانی ئەم جۆرە چەکەی دژ بە ئۆکرانیا هەیە، بەڵام دەیەوێت ئۆباڵەکەی بخاتە ئەستۆی کیێڤ. ڕەشەکردنی ڤڵادیمیر پوتینی سەرۆکی رووسیا کارێکی مەترسیدار و ناژیرانە و هەروەها نابەرپرسانەیە. هەر بەکارهێنانێکی چەکی ناوکی لە ئۆکرانیا بە ئەندازەیەکی گەورە سروشتی شەڕەکە دەگۆڕێت. سەرۆک پوتین و رووسیا دەزانن کە لایەنی براوە لە بەکارهێنانی چەکی ناوکیدا نیە و دەبێت هەرگیز شەڕ بۆ چەک نەکرێت. هەروەها ئەوان دەشزانن کە بەکارهێنانی چەکی ناوکی لێکەوتەی خراپی دەبێت. جێی ئاماژەیە سەردانەکەی سکرتێری گشتی ناتۆ بۆ سەر کەشتی فڕۆکە هەڵگری ئەمریکایی ناسراو بە USS جۆرج ئێچ دەبلیو بوش هاوکاتە لەگەڵ پیادەکردنی ئەرکی ناسراو بە نیوتن سترایک، ئەوەی هاوپەیمانی ناتۆ بە ئەرکی بە ئاگایی بوونی کاتی ئاشتی پێناسەی دەکات ئەوەی پتر لە 80 فڕۆکە و 14 کەشتی و هەروەها 6000 سەرباز لەخۆ دەگرێت. سمکۆ عەزیز، دەنگی ئەمریکا.